سەرەتا لە خوای پەروەردگار دەپاڕێمەوە ڕوحی ئەو شەش پێشمەرگەی بە بەهشتی خۆی شاد کردبێ و پلەی شەهیدی بە نسیب کردبن و خوای پەروەردگار سێبوری و ئارامی بەسەر دڵ و دەروونی کەس و کاریاندا بڕێژێ. خوا بە کەڕەمی خۆی بە زووی شیفای بریندارەکانیش بدا و ئەو بەڵا و مصیبەتەش کە وردە وردە ڕووی ڕوو دەکاتە هەرێمی کوردستان خوای پەروەردگار لەسەرمان سوکە هەرێمی کوردستان تا ئێستا نەچۆتە نێو ئەوەوە ئینشاڵا خوا دەی پارێزێ کە بچێتە نێو شەڕێکەوە کە هی ئەو نییە ئەم شەڕە لە ڕاستیدا شەڕێکی سەپێنراوە لەلایەنی قەواری زایانی و ئەمریکا و بەسەر ئێراندا ئێمە لەو نێوانەدا هیچ بەرژەوەندێکمان لەوەدا نییە و خۆشمان پاراستووە و من بەڕاستی سوپاس و دەستخۆشیش دەکەم لە بەرپرسانی هەرێمی کوردستان کە تا ئێستا نایان هێشتووە هەرێم پەلکێشی نێو ئەو شەڕە ببێت ئەوانش کە لەو ڕووداوەدا ڕۆیشتوون خوای تاالە بە شەهیدی وەرگر بن و خوای پەروەردگار شیفای بریندارەکان بدا و خوا بە کەڕەمی خۆی ئێمەش بپارێزێ هەموو لایەک لەوەی کە تووشی زەرەری زیاتر ببین ئێمە چی پێمان چی پێمان بکرێت دەیکەین بەڵام من ئەو قسەی کاک نێچیرڤان سەرۆکی هەرێمم پێخۆش بوو کە دیارە پەیوەندیان پێوە کردووە و داوای لێبوردنیشیان کردووە گوتوشیانە هەڵەیەک لە وەزعەکەدا هەبوو ئومێدەوارم هەڵە بوو بێ بە ئانقەست نەبوو بێ و کۆتاییش بێ جاریکە دووارە نەبێت.